ئەزانن کە بابەتی بەرپرسیارێتی هەڵگرتن لەلای منداڵ بابەتێکی زۆر زۆر گرینگە لەبەر ئەوەی کە تۆ ئەبێت ئەو منداڵەی کە بە ناز گەورەت کردووە وردە وردە ئاشنای کەی لەگەڵ واقع و ڕاستی ژیانە هەمیشە تۆ لەگەڵی نیت کارەکانی بۆ ئەنجام بیت لە قوتابخانە لە باخچە لە ناو کۆمەڵگا شوێنی کار لە پرۆسەی هاوسەرگیری هەموو ئەمانە ئەو خۆی ئەبێ ئەرکەکانی خۆی با بڵێن ئەنجام بات بەڵام چۆن ئەبێت تۆ لە منداڵیەوە بناغەی بۆ بنێ ئەم بناغەنانە بۆ ئەوەی کە منداڵەکەت کەسێک بێت بەرپرسیارێتی هەڵبگرێت، ناوەڕۆکی تەوەری یەکەمی بەرنامەکەی ئەمڕۆمانە کە بە میوانداری خاتوونی بەڕێز شیاو نەورۆڵی پسپۆڕی بنیاتنانەوەی سەرمایەی دەروونی زیاتر گفتوگۆی لەسەرەکەی فەرموو شیاو خان خاتوو گیان شیاو. فەرموو. سڵاوت لێبێ بەخێر بێی سەرچاو. بەیانی باش باشی زۆر جەنابت بەخێر بێی سپاس بۆ زۆر سەرچاو. فەرموو بەخێر بێیت زۆر سپاس زۆر سپاس. خۆشحاڵ بووین بە ئامادەبوونت شیاو خان. زۆر سپاس. شیاو خان ئەگەر دایکێک باوکێک بێت بۆ لای بەڕێزت بڵێت کە ئەمەوێت چەمکی بەرپرسیارێتی بۆ منداڵەکەم شی بکەمەوە وردە وردە ئاشنای بکەم بۆی خۆی ئیتر با بڵێن ئیشەکانی خۆی خۆی ئەنجامی با تۆ چۆن ڕێنماییان ئەکەیت؟ دەستان خۆشە بۆ هەڵبژاردنی ئەم بابەتە بێگومان هەموومان حەزەکەین مناڵەکانمان بەرپرسیار دەرچن و حەزەکەین لەو شوێنانەی کە تیایین ئەو کەس ئەو گەورانە یا ئەو کەسانەی کە لەو شوێنەیان کەسانێک بن کە بە هەستی بەرپرسیارێتیان هەبێ لەبەرئەوەی ئیشی ئێمە ئاسانەکات و بەرکەوتن و ئەها شەڕ و ناکۆکی کەم ئەکاتەوە دایک و باوکێک بۆ ئەوەی کە هەستی بەرپرسیارەتی لە مناڵەکەیا دروستکا پێش ئەوە گرنگی بەرپرسیارێتی باسکەم کە ئەو مناڵانەی کە هەستی بەرپرسیارێتیان هەیە ئاستی متمانە بەخۆبوون و ڕێزی خودیان بەرزترە لەو مناڵانەی کە نیانە. بۆچی؟ لەبەرئەوەی هەستی بەرپرسیارێتی ئەو پەیامە ئەیا کە من کەسێکی بەتوانام و من توانای کاریگەریم هەیە. ئەم ئیحساسەی کە من ئەتوانم هەستی کاریگەری دروستکەم لە بەرامبەرا پێویستیەکی زۆر زۆر بنەڕەتی مرۆڤە. بۆیە کە دایک و باوکێک دەست ئەکا بەوەی کە هەر لە سێ هەر لە دوو ساڵی و سێ ساڵیەوە کە مناڵە خەریکی گاگوڵکێ و خەریکە پێ ئەگرێ و ئەڕوا هەستی بەرپرسیارێتی دەست پێ ئەکات چونکە لەو لەو تەمەنەوە هەتا پێش هەر لە شەش مانگیەوە مناڵ کە شتەکە دەسەکا بە تاقیکردنەوەی شتەکان بە دوای ئەوە ئەگەڕێ کاریگەری من چییە لەسەر ئەم ژینگەیە و هەر هەموومان بە دوای ئەو هەستەیا ئەگەڕێین کە قسەیەک بۆ کەسێک ئەکەین ئەمانەوێ بزانین قسەکەم چەند کاریگەر بووە لەسەری. بۆیە کاریگەری دروستکردنی بەرپرسیارێتی هەر ئەوە نییە کە تۆ بەس مێشکە ئیسراحەت بێ و ئەرکەکانت لەسەر لە کۆڵ بێتەوە لە ناو خێزانا بەڵکو لەو ڕۆژ و ئیستفادەیە ئەم مناڵە هەست بە توانامەندی ئەکا و توێژینەوە هەیە پێمان ئەڵێ توێژینەوەکان کە ئەو مناڵانەی لە ناو خێزانا بەشدارن لە ئەنجامدانی ئەو ئەرک و کاروباران کە لە خێزانا هەیە باشە. زۆر بەهێزترن و بەتواناترن لە ڕووی ئەکادیمیەوە و لە ڕووی کاری کاری بە تیمەوە. مناڵی چەنەم بوونی خێزان دەورە بینێت؟ ئەوەی کە زۆر جار ئەڵێن مناڵی یەکەم ئەگەر کوڕ بێ لە جیاتی باوکە بێ کچ بێ لە جیاتی دایکە بێ بەڕاستی ئەمە وا هەیە؟ ئەوە زۆر کارەساتە لە کۆمەڵگەی خۆمانا چونکە لە خێزانە ڕۆڵەکان دابەشە بێ بە شێوازێکی نەوتراو ڕێککەوتنێک دروست ئەبێ لە بەینی تەبیعەتی مناڵەکان و لە بەینی خواستی دایک و باوکەکەیا. ئەم ڕێککەوتنە وا ئەکا هەنێ جار مناڵێک کە حەساسترە، کە هەستی ناسکترە ئەبێتە قۆچی قوربانی، ڕۆڵێک وەرەگرێ وەکوو قۆچی قوربانی. هەرچی دایک و باوکەکە لە ئەم زیاتر ڕائەبینن. لەبەرئەوەی ئەم ئەم نای کەمە هەرچی مەسئولیاتە ئەیەم بەسەر ئەما. هەر ئەڵێن تۆ گەورەتری. گیان؟ هەر ئەڵێن تۆ گەورەتری. تۆ گەورەتری بەڵێ و سەیرەکەی مناڵێک کە متمانەی بە خۆیەتی و بەڵێ و نەخێرەکانی هەر لە سروشتە بە سروشتی کە بەو جۆرە دروست بووە کە ئەزانێ ئەمە نایە ئەمە ئایە. ئەم مناڵە کەمتر دایک و باوک ئەوێرێ نزیکی بکەوێ. بۆیە لە خێزانا ئەم ڕۆڵانە کە ئاوا دابەش ئەبێت جاری وا هەیە ناهاوسەنگیەکی زۆر دروست ئەبێت لە بەینی ئەوەی مناڵێک لە حەدی خۆی هەستی بەرپرسیارێتی هەڵەگرێ مناڵێکیش بەرپرسیارێتی هەڵناگرێ و ئەمە بە خراپ ئەمەیان کە هەڵی ناگرێ بە خراپ ناوزەند دەکرێت لەلایەن دایک و باوکەکەوە. باشە ئێمە با باسێکی پەروەردە بکەین کە باسی بەرپرسیارێتیەکەین زۆر ئەگەڕێینەوە بۆی کە ئایا منداڵ منداڵ کە جیهانێکی جیاوازە، ئەو کاغەزە سپیەی کە خۆمان لەسەری ئەنووسین بە چ شێوازێ وێنەیەک کێشین، بە چی وازێ لەسەری ئەنووسین، بە چ شیوازێ. وێنەکە بچووکە گەورەیەکەین بچووکتریەکەینەوە دوای ئەوەش کە بیێنیتەوە بەردەم مناڵەکە خۆی وێنەکانێ بۆ کێشێکە هەستی چۆنە چۆن بتوانین ئێمە ئەم هەنگاو بە هەنگاوە بتوانین مناڵ وا پەروەردە بکەین کە خۆی بەرپرسیارێتی لا دروست بێ، کە خۆی متمانەی لا دروست بێ، نەک دانیشین و ئەم پەنجەی لێ ڕاوەشێنین. کە ئەم پەنجەی لێ ڕاوەشان ئنجا فێری بەرپرسیارێتی نابێ. چۆن بتوانین بە سروشتی ئەمە لای مناڵ دروست کەین؟ ئایا ئاستی ڕۆشنبیری خێزانە؟ ئایا دایک و باوک کاریگەری سەرەکین لەسەر مناڵ؟ ئایا دوای پەروەردەی خێزان پەروەردەی قوتابخانە کاریگەرییە لەسەر منداڵ، ئەمانە تا چەند هەنگاون بۆی کە منداڵە ئەو متمانەی بەڕێزت باست کرد لای خۆی دروست بێ بۆی هەست بە بەرپرسیارێتی بکا؟ دەستەکانت خۆش پرسیارەکە زۆر جوانە چۆن وا لە مناڵ بکەین چێژ وەربگرێ لە بەرپرسیارەتەکانی سەر شانی لەبری ئەوەی کە بارێک بێ بەسەر شانیەوە بە سروشتی خۆی. بەڵێ ئێمە ئەوەمان ئەوێ لە خێزانا یەعنی نامانەوێ هەرکەس مەسەلەن قاپێک ئەشوا گسکێک ئەیا شتێک لە ئەبا بە دنیای دوعای شەر و ڕق و توڕەیەوە بیکا نامانەوێ بە ئاژاوە ئەرک و کاروبارەکانی ناوماڵ بەڕێوە بچێ ئەمانەوێ ئەها بە نەرمی بە هێواشی بە خۆشی بێ بۆ ئەمە زۆر مهمە دایک و باوک بتوانێ جیاوازی بکات لە نێوان دوو شتا. ئێمە ئەبێ چاوەڕوانی بەرزمان لە مناڵەکانمان هەبێ. چاوەڕوانی ئەوەی لێ بکەم کە ڕاستە لە تەمەنێکایە با بڵێین دوو ساڵ و نیوە هەموو شتێک ئەڕژێ. هەموو شتێک ئەڕژێ لەبەروی ئەبێ تاقی کاتەوە. ئەمە چۆن ئەڵێی ئەو تەمەنە تەمەنی ئەوەیە تاقیکردنەوەیە. بەس لە هەمان کاتا هەر لەبەرەوەی تاقیکردنەوەیە، لەبەرەوەی تەمەنەکەی ئەوەیە، ئێ ماڵەکە دایمەن شپرزە، دایمەن شت ئەکەوێ، ئەبێ ئەوەشی تیا بچێنین. کە شتەکانمان تاقیکردەوە، کە شتەکانمان ڕشت، کە فەرشەکە پیس بوو ئەبێ پاکی کەینەوە. ئەبێ پاکی کەینەوە. ئەبین بە تیمێک، هەردووکمان ئەماکەین، نایەم بەسەریا. ئەمە باسی زۆر تەمەنێکی مناڵەکەم. شیرەکە ڕژا بەسەر فەرشەکەیا، با با بیسڕین. کە تۆ نیشانەیە مناڵ ڕەبتێک دروستەکا ئەرک ئەبەستێ بە هەستێکی باشەوە بە هەستێکی خۆشەوە بەوەی کە بە تەنها نییە و بەوەی کە ڕوویەکی خۆشی لەگەڵایە لەم پاکردنەوەیە بۆیە ئەم مەرجداری دروستە بێ لە مێشکی مناڵە پاکردنەوە کۆکردنەوە لەو تەمەنەوە تۆ ئەیبەستیەوە بە هەستێکی خۆشەوە ئەمە یەکێک لە تەمەنێکی زۆ لە تەمەنەکانی دواترە موهیمە کە بە مناڵێک ئەڵێی مەسەلەن لەم لەم لە ماڵەوە فڵانە ئیش بکە یان سەعیەکانی ئەتەوێ بە مەزبووتی بیکا خۆی هەیەتەوە بیکا بۆ ئەمە خوێندنەوەی شخصیت و نەفسیەتی مناڵەکە زۆر موهیمە مناڵی وامان هەیە ADHD ە. فرە جوڵە وایە؟ بەڵێ Attention Attention Deficit Hyperactivity Disorder ئەمانە ئەو مناڵانەن کە تەرکیزیان زۆر زۆر کەمە تۆ ئەم مناڵە جارێ هەنێ جار ئەم مناڵانە نازانێ کات چۆن ئەڕوا تۆ ئەینێری بۆ نمونە قاپەکە بشوە ئەو بەدەم ئاوەکە و گۆرانی وتنەوە هەر نازانێ کات چۆن ڕۆشتوە. ئەبێت شەخسیەت و نەفسیەتی مناڵەکە بخوێنیتەوە لێرەیا ئەم بەرپرسیارەتیە بۆ مناڵە غەڵەتە یاوتە نازانە کات چۆنە ڕواوە زەحمەتی هەیە لە دەستپێکردنە ئەم مناڵانە زەحمەتی هەیە لە تەواوکردنە. بۆ نمونە بۆ مناڵێکی وا تۆ چ ئەرکێکی پێ بسپێریت باشترە؟ ئەم مناڵە جیا ناکەینەوە بڵێین ناتوانێ ئیشەکان بکات لەبەرئەوەی sense of time ئەوەی وای پێ ئەڵێین نازانێ کات چۆن ئەڕوا ئەمە وا جیا ناکەیتەوە بەڵکو ئەڵێی چی ئەڵێی ئێستا پێکەوە ئەم قاپانە ئەشۆین بۆ نمونە تەکنیکێ بەکارێن ئەڵێی سەعاتەکە میقاتەکەین تەوقیتی ئەکەین بۆ دە دەقە بۆ چارەکێک یاڵا مەسەن ئەو سەیرەکەی زۆر زۆر ئەخولێتەوە لە ناو کەفەکەیا و لە ناو قاپەکانەوە پێی ئەڵێ فێری organization ێکی فێری تەرتیبی ئەکەی یەکەم جار شتەکان کەوچکەکان ئاوا لێ ئەکەین قاپەکان ئاوا لێ ئەکەین هەنگاو بە هەنگاو لەگەڵی ئەبی دروستکردنی هەستی بەرپرسیارێتی ئەوە نیە بڵێی بڕۆ ئەو ئیشە بکە ئێمە نامانەوێ هەر شتەکە بکات و دوایی توڕەبوونێ بۆ ئێمە دروست بێ دووبارە بە توڕەیەوە بیکەین نا مناڵ هەنگاو بە هەنگاو ئەبێ ڕۆڵ مۆدێلێک هەبێ لەبەر دەستیا فێری کا بە نەرمی بە خۆشی ئەم ئیشە چۆن ئەنجام ئەدرێ و لەگەڵ ئەمەشا ئێمە ئینکاری ئەو حەقیقەتە نەکەین هەنێ جار ئیشی ماڵ ناخۆشە هەنێ جار سەعی کردن ناخۆشە کە تۆ ئەم هەستە لە مناڵا ئەبینی بۆ نمونە ئەم مناڵە کە یەتەوە تاقەتی نییە دەست بۆ کتێبەکانی بەرێ و تۆش دەتەوێ مناڵێک بێ لەو مناڵە نمونەییانەی کە هەموو دایک و باوکی خەونی پێوە بینێ ئەسڵەن هەر پێی نەڵێ کتێبەکەت دەربێنە و سەعیەکە بکە و ئەمڕۆ چ هۆمۆرکێکەیە. بۆ ئەوەی ئەم مناڵە ئەو ئیحساسەی تیا دروست بێ پێویستی بەوەیە کە بیبینی بڵێی هەنێ جار سەعیکردن زۆر ناخۆشە هەنێ جار زۆر قورسە هەنێ جار ناتەوێت دەست پێ بکەی تەبیعیە لە کوێوە دەست پێ بکەین لە کام دەرس ئاسانترە بەم جۆرە ئێمە ئەتوانین بەرپرسیارێتی دروست کەین. باشە زۆر کات ئێمە باسی منداڵەکەین ڕۆژانە لەوانەیە ساو دایک و باوکانەی کە بینەری ئێمەن مناڵ پارەی نیە بچێ شت بکڕێت مناڵ نازانێ ئەم پارەیە وازانێ بەس ئەوەیە کە شتێک کە حەزی لێتی بە دەستی بێنێ بەرپرسانە کاری لەگەسەر ناکات ئەمە وامان لێکات کە منداڵ ئیهمال کا منداڵ ئیهمال کا بەرامبەر ئەوە بۆ خاتوو شیاو پوریەتی هاتووە لە لە لەو لای دایکی و هەزار یەیا تێچێ لە دوکانەکە شتێک کڕێ بەیانیش پارەکەی وەرگرتووە ڕۆژانەکەی خۆی بەڵام هەست بەو بەرپرسیارێتیە ناکا کە چۆن بتوانێ ئەوە بپارێزێ کە دایکی فێری کردووە. بۆ؟ زۆر جار فێی درۆش ئەبێت. بە دایکی ناڵێ کە پارەیەکی کەی وەرگرتووە. یاخود ئەچێت جپسێک و پسکیتێک و شەربەتێکیش ئەکڕێ حەزی لە هەمووی نییە. تۆزێ لەمە خوا ئەوەی کە فڕێیە. بەڵام بە دلەکەی ئەمیش هەیە. مناڵیش هەیە هەزارەکەی یاتێ پێنسەی سەرفەکە ئەڵێ دوای نیوەڕۆژ پێنسەکەی کەی سەرفەکەم جپسەکە ئەکڕێ نیوەیە خوا ئەڵێ نیوەکەی بۆ خوشکەکەم شەربەتەکە ئەکڕێ ئەڵێم شەربەتیان ناخۆم لەبەری دایکم توێتی خراپە خۆم میوە تێمێ سێ ئەم نەو جۆرە مناڵانەشمان هەیە چۆن بتانی چاودێری ئەم بابەتەش بکەین چۆن بتوانین کە ئەم بابەتەش چکەمە ڕۆژانە بەرکەوتنمان هەیە لەگەڵ ئەمە خۆمان نەزانین کە زۆر دڵسۆزی مناڵەکانمانین سەردانی خاتوو شیاوەکەم وەڵا مناڵەکیم زۆر زۆر خۆشەوێ بەم شتی بۆ کڕم نا مەیکڕەوە چاکە نیە لەگەڵ یەکەی چونکە فێرە بێ ڕاستە. چۆن بتوانین ئەمە پارێزگاری لێ بکەین بۆی کە هەست بەو بەرپرسیارێتیە بکا؟ پرسیارەکە زۆر لە واقعی کۆمەڵگەوەیە. قسەیەک ئەکرا جاران لە بابەتی کە باسی دەروونناسی مناڵ ئەکرا یان مناڵ پەڕەیەکی سپیە بەس مناڵ ئەو پەڕە سپیە نیە. هەموو مناڵێک بە کۆمەڵێک تەحەدیەوە لە دایکە بێ و بە کۆمەڵێک خەڵاتەوە لە دایکە بێ. مناڵ هەیە هەر لە مناڵیەوە بە عەقڵێکی بزنسیەوە لە دایکە بێ. میوانیان نیە شەربەت ئەیەوێ شەربەت بگێڕێ پارەیان لێ وەرەگرێ. خۆی تیایەتی. هەر لە مناڵیەوە کەسێکی دەست پێوەگرە. خۆی ئیدارات ئیدارەی پارەی باشە. مناڵیش هەیە هەر شتێکی بەر دەست کەوێ ئەها ئەڵێ زۆر زۆر زەعیفە لە دواخستنی حەزە حەزە هەرچێکی بیتێ ئەیخوا ئەیکا بەعام لە هەموو مناڵێکا ئەمە هەیە بەڵام تر لە تەمەنێکا هەستی پێ ئەکەی کە هەنە مناڵێ هەر خۆی بە سروشت وا دروست بووە کە کە توانای حەز دواخستنی زۆر بەقوەتە ئێمە ئیشی ئێمە چییە؟ ئاگادارکردنەوەی مناڵە لەوەی ئیختیارەکانت کاریگەری هەیە. هەر بڕیارێک ئەیت، هەر شتێک هەڵئەبژێری کاریگەری هەیە. یەکێک لەو شتانەی کە لەگەڵ کوڕەکەما تاقیەکەمەوە چوار ساڵ و نیوە بۆ نمونە شتێکی بەدەسەوە شیرینە ئەڵێم بیخۆ حەزەکەی بیخۆ ئەتوانی بیخۆی بەس من دوو شتە پێ ئەڵێم ئەگەر بیخۆیت ئازایەتی و هەڵنەبژاردووە بەس ئەگەر نەیخۆی ئازایەتیت هەڵبژاردووە حەزەکەی دوایی بڵێی کامیانە هەڵ حەزەکەی دوایی بە خۆت بڵێی من ئازا بووم یا حەزەکەی بڵێی نە من خواردم چاڵێنجی ئەکەی لەوەی ئەم ئیختیارە کە ئەیکەیت ئەو نەتیجەی هەیە ئەم چیرۆکەی بەدواوەیە مناڵان زۆر حەزیان لەوەیە چیرۆکێکی قارەمانانە بۆ خۆیان بکێشن زۆر حەزی لەوەیە ئەو مناڵی کە هەزارەکەی پێ ئەتوانێ بسکیت و جپس و نوقڵی پێ بکڕێ زۆر حەزی لەوەیە challenge ی خۆی کا کە ئەم حەزە دواخا و دوایی ئەو چیرۆکە بگێڕێتەوە کە من توانیم حەزێک دواخەم و ئازا بووم و ئەمە خۆشترە کە ئەو شتە نەکەی تامی ئەوەی کە نایکەی تامی ئەوەی کە من چیرۆکێکی ئازایەتیم هەیە خۆشترە. خاتوو شیاو مناڵی واشمان هەیە چۆن دڵی بە شتەکەیە بەردەمی خۆی بۆ ناگرێ بۆ نمونە ئەڵێ من ئازام بەڵام ئەشی خۆم. ئەی تەبعەن ئەی مناڵ ئەمەش وایە هەیە. ئەی چۆن ئەی هەموو جارێ من کە بە کوڕەکەم ئەڵێم جاری ئەڵێ نا ئازایەتی هەڵنابژێرم ئەی خۆم تەبعەن ئەی خوا بەس تۆ وردە وردە تیایا دروستەکەی و هەنێ جار ئێمە ئەبێ یارمەتی مناڵەکانمان بین بۆ دروست بوونی ئەوە بۆ نمونە شیرینی ناخەیتە بەردەستی چونکە ئەو هەموو کاتێ تاقەتی نیە ئازایەتی هەڵبژێرە حەزەکەی زۆر زۆر زاڵترە وایە تەبعەن. ئەمە پرۆسەیەکە زۆر زۆر بە هێواشی دروستەبێ. و مناڵان زۆر حەزیان لێ دوای حەزەکانیان بکەون ئێمەی گەورەکانین کە ئەو شتە بۆ نمونە شاشە بەدەستی مناڵ بێت هەنێ مناڵ هەیە هیچ کاتێک بەتەمانە دوای خا بەڵام سیرکردنی شاشە ئازادیکی زۆر زۆر گەورە ئێمە یەین بە مناڵ ئایا ئەم مناڵە ئامادەیە بەرپرسیارێتی هەڵگرتنی ئەم ئازادی هەیە؟ ناکرێت یانی ئێمە پێویستی بەوە هەیە کۆنترۆڵی شتەکان بکەین پێویستی بۆ پێویستیمان بەوەیە ئینتەرنێتەکە بکوژێنەوە کۆنترۆڵ تەلەڤزیۆنەکە هەموو جارێ لە بەردەستانە بێت مۆبایلەکە هەموو جارێ لە بەردەستانە بێ بۆ یارمەتی بی ئەو ئیرادەی تیا دروست ببێ. کاتێ جدیەتێک ئەبێ هەبێت هەمیشە. بە دڵنیاییەوە. باشە جا ئێستا کاتێک کە تۆ خەریکی مناڵەکەت فێری بەرپرسیارێتی هەڵگرتن ئەکەی ئەو زۆر جار زیرەکانەش مامەڵە ئەکا حەزی لە تەممەڵیەکە هەیە ئەوەشمان لە یاد نەچێ بۆ نمونە کاتی ڕۆشتنەوەیەتی بۆ قوتابخانە قەیتانی پێڵاوەکانی ئەڵێی خۆت بیبەسە ئەڵێ فریا ناکەوم خۆی ئیهمالەکا خۆی مەشغوڵەکە بەس لەبەرەوەی کە ئەو قەیتانە خۆی چاکی ناکا لەم کاتانەیە ئەگەر دایکەکە هەر بیسپێرە بە خۆی مناڵەکە تاخیرە بێت ئەگەر بۆی چا بکات ئەوە لە کۆڵی کردووەتەوە لە کاتی بۆ نمونە نان خواردنایە ئەبینی یاریەکە بە چێشتەکە نایخوا زەعیف بوو بە جارێک بەڵام هەر یاریەکە دایکەکە زۆر جار خۆی پێ ناگیرێت خواردنەکەی پێ ئەیا بەڕاستی لەم کاتانە چۆن بکەیت بۆ ئەوەی کە هەم لە بەرامبەر ئەو عینادیەی مناڵەکانە تۆ بتوانیت شتێ بکەیت کە دروست بێت هەم واش بێت کە مناڵەکە فێری بەرپرسیارێتیەکە بکەیت بەڵام بە توڕەبوونەکە نابێت. دەست خۆش توڕەبوونەکە بەڕاستی ئەو کەسێک کە توڕە ئەبێ زۆر زیاتر معاناتی هەیە لەوەی کە لێی توڕە ئەبرێت چونکە هەستێکی یان یەک دنیا تاقی ئەوێت تۆ بتوانین لە کەسێک توڕە ببی یەک دنیا هۆرمۆنی نێگەتیڤە ڕژێ لە جەستەیە بۆ ئەو مناڵەی کە ئەڵێ قەیتانەکە داناخەم ئەبێت تۆ بۆم داخەی ڕاستە لێرەیا وا دەرەکەوێت کە ئەم مناڵ بەرپرسیارێتەکە نا بەرپرسیارێتی هەڵناگرێ بەس لێرەیا لە ڕاستیا مناڵێکی حەو ساڵ وا ناکا مناڵێکی هەشت ساڵ وا ناکا مناڵێکی باخچە واکە مناڵێکی پۆلی یەک ئەو پەڕی پۆلی دوو واکا بۆچی واکا لێرە ئێمە بەدوای ئەوە ئەو لێکدانەوەی بۆ نەکەین کە من ئەگەر ئەمەی بۆ بکەم فێری بەرپرسیارێتی نابێ وا نییە شتەکان لە ژیانی دایک و باوکا ڕەش و سپی نییە لێرە ئەم مناڵە داوای ئەوە کەڵێک تۆ زیاتر گرنگیم پێ بە یەک تۆ زیاتر بە دەور و خولما وەرە پێویستیم بەوە هەیە هەست بکەم هەست بکەم ئەها لە ئامێزە گیرێم هەست بکەم نازم هەڵەگیرێ لێرە تەنها ئەوەیە بۆیە پێم وانە گەر جارێک دوو جار ئەو قەیتانەی بۆ دابخرێ و تەسیری هەبێ لە ئەوەی کە ئەم مناڵە هەستی بەرپرسیارەتی نەبێ گە مناڵێکی دە ساڵ وابێ بەڵێ ئەو کێشەیەکی گەورەیە بێ چارەسەری کەین بەڵام بۆ بۆ نمونە لە مەسەلەی خواردنە زەخت کردن لە مەسەلەی خواردن یەکێکە لەو کێشانەی کە کار پەرچەکردارێ لە مناڵا دروستە بێ کە نەیخوا و مناڵ کە شتێک ناخوا کە یاری بە خواردنەکە ئەکا هۆکارێکی هەیە هۆکارێکی هەیە ئێمە زۆر زۆر مهمە هەمیشە ئەوە ببینین کە ئەو ڕەفتارانەی کە مناڵ ئەینوێنێ لە پشتی ئەوە هۆکاری زۆر گەورەتر هەیە هەر ئەو چیرۆکە نیە لای ئێمە ئەمە بۆ بەرپرسیارێتی خۆی هەڵناگرێ ئەوەتا زۆر زۆر زەعیف بووە هیچ مناڵێک نەبووە بەهۆی ئەوەی کە نەخوا مردبێ هیچ داتایەکی وامان نییە مناڵ کە نەخوا نامرێ لە برسا ئیلا هەر شتێک ئەخوا ئیلا هەر شتێک ئەخوا جاری وایە مناڵەکە لە مەکتەب هاتۆتەوە ئەو ڕۆژە 1001 شت ڕوویاوە لە مەکتەب ڕەفیقی دەری کردووە مامۆسا لێی تووڕە بۆ هۆمۆرکی نەکردووە هەستاوەتە سەر تەختەش نەیزانیوە شتەکە حەلکە بە یەک دنیا هەستی ناخۆشەوە هاتۆتەوە لەسەر نانەکە هەر مەجبورە خواردنەکە تێکەڵ کا چونکە جارێ هەزم ئەوەی هەزم نەکردوە تاوەکو ئەمە بتوانێ شوێنی ئەمە ببێتەوە. ئێمەی گەورە زۆر جار خۆشمان وا ئەکەین. وەنیە؟ ئەڵێ هیچ ئیشتیهام نیە ئەمڕۆ دڵم گیراوە جارێ ناشزانی چیە بەس دوایی شەو کە ئەخەوی لەقتەکان یەتەوە باشە بەر چاوت. خاتوو شیاو زۆر کات ئێمە لە چوارچێوەی خێزانەکەی خۆمانە لەو ماڵەی کە تیاین لەو دیو دەرگاکەوە کێشەکان دروست ئەبێت زۆر جار دایکەکە باوکەکە خێزانەکە هەموو ڕێگاکانی خستۆتە بەردەم مناڵێکی تەندروستە ئەچێتە ئەو دیو چێ بۆ قوتابخانە چێ بۆ خوێندنگە لەوێ تێکەڵی ئەو دنیا فراوانە بێ کە تێیەکەوێت بۆچوونی جیاواز منداڵی جیاواز هەموو کەسێکی جیاواز مامۆستای جیاواز فێری ئەما بێت کە چی لە دەرەوە ئەگوزەرێت چکە ئێمە بیرمان نەچێ مناڵەوەی کەی بینێ بیری ناچێ مناڵەوەی کە لەناو خێزان فێریە بێ بیری ناچێ وازانین کە بیریەچێ بۆ نمونە کەسێکی ئازیزی لە دەستەیە ئەم کەسە ئازیزە کە لە دەستیە مناڵە لە نایزانێ چۆن نایزانێ چۆن باوکی دیار نەمێنێ نایزانێ من حەزەکەم نمونەیەکی بچووکە پێ بڵێم مامۆسایەکی یەکێ لە خوێندنگا سەرەتایەکان لە نێو زانکۆی سلێمانی سمینارێکی کرد زۆر جوان بوو جا من لەگەڵی کە هاوکارم سەحەر پرسیاری لێکردی شتێکە کە لەوێ لەبەر چاوی من لا ناچێ خۆم کردمەوە ئێستا هاو وێنەیەکی مناڵێکی پیشان ناین مناڵێک لە نێو خوێندنگام وێنەیەکە کێشێ مامۆستاکەی پێی وتبوو ئەم وێنەیە چیە کێشاوتە باشە ئاوێکی کێشا بوو هاوکارانم ئەگەر نزیکۆ کاک بەرزان ئاوێکی کێشا بوو بەلەمەکە بە عاسمانەوەیە. مامۆستاکەش پێی وتبوو چۆن ئەبێ بەلەم بە عاسمانەوە بێ؟ پێی باوکمی تیایە لەبەرەی باوکم نەماوە باوکم لە عاسمانە ئەو هەر ئاگای لە ئێمەیە یعنی تۆ ئەگەر خوێندنەوە بۆ مە بکەی پەروەردەی خێزانەکە توانێت کاریگەری هەبێ لەسەرەوەی کە لە شوێنێکی کە ئەم مناڵە پێناسەی دایکی بکا، ئەم مناڵە پێناسەی باوکی بکا. کەواتە ئێمە چۆن ئەتوانین کە ئەڵێین هەماهەنگی پەروەردە و خێزان بەیەکەوە مناڵێکی تەندروستمان بۆ دروست ئەکا، چۆن ئەتوانین ئەو مامۆستایەش ئەو هەستە وەرگرێ کە لە خێزان چۆن پەروەردە کراوە ئەمیش هەماهەنگی ئەو بێت ئەم بەرپرسیارێتی لای مناڵ دروست کا نەک بیشکێنێت نەک پێی بڵێت نا ئەمە وێنە و غەڵەتە نەک پێی بڵێت نابێت تۆی لاقی و شتانەوە بێ نەک پێی بڵێ ئەمە بە شێوازی و شێوازەکان دایکی بانگ کا سەرزەنشتی کاوە کا. تۆ خۆت کە لە بواری ئەم سایکۆلۆژی مناڵ و پەروەردەکردنی مناڵ و ئەوانەیا کارەکەیت و ئێستاش زیاتر بۆی ئەخوێنیت تا چەند گرنگە ئەم هەماهەنگیە هەماهەنگی من دایم ئەڵێم سروشتی بێت نەک مناڵ زەختی لێ بکرێت بۆی کە مناڵێکی تەندروستمان هەبێت. ئەو پرسیارە زۆر گرنگە چونکە ئێمە وازانین پەروەردە بەس دایک و باوکە خەتای مەسەلە مناڵ هەر شتێک ئەکا هەر غەڵەتێک ئەکا لە سەدا ئەمە بەرپرسیارێتی یەکەم ئێمە ئیلا دایک و باوک نییە ئەو سایەقەی کە پاسەکە لێ ئەخوڕێت و مناڵەکە ئەبا بۆ مەکتەب بەرپرسە لە پەروەردەی مناڵەکە لە سکوریتیەکە کە ئەچنە ژوورەوە بەرپرسە لەوەی کە ڕوویەکی خۆشی هەبێت لە مناڵەکان ئەو کەسێک کە چاکە ئەگێڕێ بۆ مامۆستاکان کە مناڵێک ئەبینێ ئاوای لێ ناکا هەمووی پەیامە بە مناڵ ئەیا هیچ گرنگ نی دەگە پیاوێکی گەورە ببینێ ئاوای لێ ناکا عەفو مامۆستا گیان ئاوا ئەکا بەس کە مناڵەکە بینێ لای ئەیا پەروەردە ئاکارێکی زۆر زۆر کۆمەڵایەتیە ئەگەر من وەک شیاو بەس خەریکی پەروەردەی مناڵەکەی خۆم بم من هیچم نەکردو ئەسڵەن زەرەرم ماوە. لەبەرئەوەی ئەو لە مەکتەب ڕەفیقەکانیشی پێویستیان بەوەیە کە هەستی ئەمانیان هەبێ، گەر مناڵێک هەستی ئەمان نەبێ زەرەر بە مناڵەکەی منیش ئەگەیەنێ بەوەی تۆش ئەگەیەنێ. بۆیە مامۆستا زۆر زۆر گرنگە کە دەروونناس بێ و سیستمی پەروەردە زۆر زۆر گرنگە کە خزمەتکاری مناڵ بێ نەک 40 دەقە مامۆستا ئەوەندە زەختی لەسەرە کە ئەم مەنهەجە تەواو کا لە مەکتەبە ئەهلیەکانا ئەوەندەی زەخت لە مامۆستا ئەکرێ لە هەمووی نا بەڵام با بڵێین لە زۆربەی ئەوەندەی زەخت لە مامۆستا ئەکرێ فریای ڕەسم گرتن بکەوێ ئەوەندە challenge ی مامۆستاکە ناکرێ ئیحساس بە مناڵەکە بکا پێویستی بە چییە ئەم کە نایەوێ ئەم شتە بکا ئاساییە ڕەسمی نەگری تێکەڵاوێکی زۆر هەیە لە سیستمەکە کە دایک و باوک زەخت لە مەکتەب ئەکا کە پیشانمان بە کە مناڵەکەمان performance ێکی باشی هەیە مامۆستاش ئەو زەختەی لەژێر لەژێر ئەو زەختەیایە بۆیە ئەم سیستمە هەڵەیە ناهێڵێ مامۆستا بە تەواوەتی ئیحساس بەم مناڵە بکا ئاسایە ئەم مناڵە ئەمڕۆ تاقەتی ئەمەی نیە چونکە دایک و باوکی شەڕێکی ئەوەنە گەورەیان کردوە مناڵە تۆقیوە بۆیە ناتوانێ ڕەسمەکە بکا بۆیە پرسیارەکەی جەنابت زۆر جوانە ئەم هەماهەنگیە لە بەینی هەموو تاکێکی کۆمەڵگە، هەموو گەورەیەک، هەموو کەسێک، تەنانەت مناڵە گەورەکان، جاری وا هەیە مناڵ دایک و باوکەکە زۆر باشە بەس خوشک و براکەی ئەوەندە ئەیچەوسێننەوە، ئەوەندە عەزێتی ئەیەن، مەسەن پێ ئەڵێ تەم مناڵی وا هەیە ئەزیزێکم وتی تەمەنێک بەس بەو خەمەوە بوو من مناڵی ئەم ماڵە نیم لەبەرئەوەی براکەم پێی وتوم تۆ مناڵی لە زۆربەی ماڵا هەیە. تۆ برای منیت ها تۆ خوشکی منیت. هەموومان بەرپرسین لەوەی ئەم ئاکارە کۆمەڵایەتیە لە خۆمانا دروست کەین بەس ئیشی دایک و باوک نیە. وایە جا شیاو خان بابەتێکی تر کاتێک باسی بەرپرسیارێتی ئەکرێت و بە ئاگا هێنانەوەی منداڵ لەسەر بەرپرسیارێتی هەڵگرتن ئەوەیە کە منداڵ بەرچاوڕوونی هەبێت لەبارەی بەرپرسیارێتی هەڵگرتن لەبارەی جەستەی خۆیەوە. بەداخەوە ئێستا ئەیبینین دەرەوەی ماڵ هەندێک جار شوێنێکە ئاسایشی تیا نیە بۆ منداڵ، بەداخەوە دەستدرێژی کرێتە سەر منداڵ و زۆر جار منداڵەکە ئەیکاتە خۆی باسیشی ناکا ناوێرێ بیدرکێنێ نازانێ و چۆن ئەبێ ئاگاشی لە خۆی بێ پارێزگاری لە خۆی بکا چۆن دایک و باوک بابەتێکی هەستیاری لەم چەشنە مناڵەکەی لەسەری هۆشیار بکات لەم بابەتەشا بە مناڵەکەی بڵێت بەرپرسیارێتیت هەیە، بەڵام بە شێوازێکی دروست. دروستە ئەوەندە حەساسە ئەوەندە دەروونی مناڵ حەساسە مناڵ زەعیف نییە بەس هەستیارە ناسکە زەعیف نییە توانای هەڵکردنی لەگەڵ شتە قورسەکانە بەهێزە بەس ئێمە نابێت بە زەعیف بیبینین بەڵام هەستیار و ناسکە سەبارەت بەوەی کە مناڵ جەستەی خۆی بپارێزێ بەوەی کە خەڵک هەیە نیەتی باش نییە خەڵک هەیە ئیستیغلالی مناڵەکە ئیستغلالی پاکی و بەرائەتەکەی ئەکا ئەڵێ شتێکی خۆشە بۆ ئەکڕم. وەرە با سەیری ئەو ڤیدیۆیە کەین، وەرە با ئەو یارییە بکەین. ئێمە موهیممە کە ئەوە بە مناڵ بین کە ئەم جەستەیە تایبەتە بە تۆ و شتێک هەیە پێی وتێ دەستلێدانی باش، شتێک هەیە پێی وتێ دەستلێدانی خراپ و پێی بڵێین کە هەنێک دەستلێدان هەیە خراپە، هەنێ دەستلێدانیش هەیە باشە. ئەمانە شتانێکی جوانن، گرنگن. هەنێ دیمەن هەیە باشە. هەنێ دیمەن هەیە خراپە ئەم دیمەنەی کە ئەندامەکانی جەستەی تیابێ ئەمانە بە ڕووتی تیابێ ئەمانە خراپن ئێمە سەیری ئەمانە ناکەین چاومانەگرین ئەگەر کەسێک وتی وەرە ئەو شتە خۆشەت ئەیەمێ با ئەو یاریە بکەین تۆ ئەتوانی بڵێی نا و پێیان بڵێین گەورەکانیش غەڵەتەکەن ئەگەر با زۆر زۆریشمان خۆش بوێ غەڵەت ئەکەن زۆرێک لەو حاڵەتانی کە بۆ ئەم بابەتە ئەم معاناتەیان هەبوو و یەنە لای ئێمە ئەڵێ ناتوانم تەسەوری ئەوە کەم چۆن مام غەڵەتەکا مام غەڵەت ناکا لەبەرەوەی خۆشمەوێ خاڵ غەڵەت ناکا یان ئەزیزێک ناسیاوێکیان بۆ نابێ ئەو غەڵەت ناکا نمونەیەکی من پاکی بێ خەوش لەبەر چاوی بەڵێ من غەڵەت بووم کە ڕێگەم ماوە ئەو ئەو کارە بکا بەرامبەرم بۆیە موهیمە قسەکە هەر لەوەیا نیە بڵێین جەستەی خۆت تایبەتە بە خۆت و نەهێڵی کەس دەست بۆ بەرێ ئەسڵەن ئەمە زۆر غەڵەتە ئەم قسەیە بە مناڵ بڵێین نەهێڵی کەس دەست بۆ بەرێ یەکێک لە حاڵەتەکان ئەزیزێک ئێمە پرۆگرامێکمان هەیە تایبەت بە پەروەردەی سێکسی و چۆن مناڵی گێچەڵی سێکسی ئەپارێزی دوای پرۆگرامەکە وتی بە مناڵەکەمم وتووە وتی زۆر زۆر بە مناڵەکانم وتە نەهێڵی نەهێڵی کەس دەست بەرێ بۆ جەستەت وتی مناڵەکەی لە دەرەوە یاری لەگەڵا کرد ڕەفیقێکی وتێتی جلەکانت داکەنە وەرە ئەو یاریە ئەکەین چوار پێنج ساڵ لە خۆی گەورەتر بووە وتی دوایی کە هاتە ژوورەوە یاریەکەیان کردو ئەم زۆر لێی توڕە وتی پێم نەوتی جەستە تایبەتە بە خۆت نەموت نابێ کەس دەست بۆ جەستەت بەرێ ئێمە وامان نەوت لە پرۆگرامەکە بەس دایکەکە باوەری گرتبوو لێرەیە ئەمە زۆر مهمە ئەم مناڵە تۆ جارێک زەبرێکی دەرونی بۆ دروستەکەی لە بەرامبەر مەوقیفەکە کە نەیتوانیوە دیفاع لە خۆی کا لەبری ئەوی بڵێی نەهێڵی کەس دەست بۆ بەرێ نەهێڵی واو لێ بکەن نە ئەوە نەکەی بە هێمنی ئەڵی گەورەکانیش غەڵەتەکەن و ئەگەر کەسێک شتێکی پیشان نای هەموو کاتی ئەتوانی بڵێی نا و ئەگەر پێی وتی نابێت بە دایک و باوکە بڵێی ئەوە نهێنی خراپە هەموو کاتێ ئەتوانی پێم بڵێی و لەو حاڵەتانە هەموو کاتێ ئەتوانی بە من بڵێی هەموو کاتێ ئەتوانی بۆم بگێڕیتەوە چونکە ئەو ئیشە غەڵەتە بەڵێ. وە گەورەکان مناڵەکان ئەپارێزن هەموو کاتێ سیقەم بە تۆ هەیە لەمە گرنگتر ئەو بەرپرسیارێتیە بەرامبەر جەستەی چۆن دروست ئەبێ من لە خۆمەوە ناچم شتەکانی ژوورەکەی تێک بەم ئەم ئەم مناڵەیە بۆ ماڵمان یەڵا ئەمەی بەرێ بەخوا بێ بیەیتێ بەس لەبەرەی خۆم بکڕمەوە لای دایکەکە نەڵێم مناڵەکەی ڕەزیلە و دایکەکە چەند ڕەزیلە ئەوە شتێکی تایبەتە بەو مناڵە ئەبێت ئەو بتوانێ بزانێ هەنێ خاوەندارێتی هەیە لە ژیانیا ئەمە هی منە بەبێ پرسی من نادرێ بە ئەو جەستەشم هەر وایە لێرەوە تێئەگا کە جەستەی بەبێ ئیزن کەس بۆی نیە دەستی بۆ بەرێ. وە بەداخەوە لەلای ئێمە هەندێک گاڵتەکردن هەیە هەر تێکەڵە بە خۆشەویستیەکە بەڵام بەداخەوە لایەنێکی نەزانانەیەتی بۆ نمونە گاڵتاکەن لەگەڵ منداڵەکەیە بەوەی کە دەست ئەبەن بۆ هەندێک شوێنی هەستیاری منداڵەکە گۆرانی پێ ئەڵێن لەم بابەتە لەناوەچێت. زۆر زۆر وایە. ئەوە خەتەرترین شتە بەڕاستی. بەداخەوە زۆرێک لەو ئەزیزانە کە مەسەلەن باسی ئەوە ئەکات کێشەیەکی خێزانی هەیە باسی ئەوە ئەکات کە مامێک خاڵێک یا پورێک لە خێزانەکەیا تەعلیق لە ئەندامێکی جەستەی ئەیا لەو تەمەنەوە بەو هەستی کەم و کورتیە گەورە ئەبێ کە من ئەم شوێنەم ئاوایە بۆیە پەروەردە بەس ئیشی دایک و باوک نییە دایک و باوکەکە هەموو هەوڵێک ئەیا باشە ئەی مام و خاڵ و پورەکانیش گرنگە گوێیان لەم قسانە بێ. خاتوو شیاو پێش ئەوەی ئێمە بە منداڵ بڵێین ئەمە بۆ ئێمە ناتوانین بە مناڵەکان بە ئێمە بڵێن پرسیار دروست بێ لای منداڵ بۆ ئێمە ناتوانین کە چاوێک بۆ نمونە زۆر جار خۆمان پرسیارمان لا دروست ئەبێ کەسێکی ئازیزمان لە دەرەوەی وڵات ئەژیەتەوە کە باسێک ئەوە چۆن دەست لە مناڵێن چۆن ڕێگە بێن بۆ لە وڵاتەکەی ئێمە مناڵ بۆ نییە دەستی لێ بەیت خۆ نەچوون بە مناڵەکەیان تۆ نابێ کەس دەست لێ بە کەڵچەرەکە وای کردووە کە کەس بۆی نییە دەست لە مناڵ بات بۆت نییە جوانە ناسکە هەرچۆنێکە هەر شیرینە. لە لە دوورەوە خەندەیەکی بۆ کەی ڕێزێکی بۆ دایکەکە دانێی کە سوپاسیەکەی جوان پەروەردەت کردووە بەڵام باوەشی پیا بکەیت وەکو هاوکارم سەحەر ئەڵێ دەست بەری بۆ کۆمەڵێ شوێنی تایبەتی ئەم مناڵە ئەمە هیچ خۆشەویستی نییە ئێمە چۆن بتوانین پرسیار لای مناڵەکانمان دروست کەین بۆ دایکە بۆچی ئەو ناتوانێ من بکاتە باوەش ئەنجا تێی بگەیەنە دایکە بۆچی ئەو ناتوانم بچم بۆ لای ئەو ئەنجا تێی بگەێنە نەک بانگی کەی تێی بگەێنی پرسیار با بکە ئەنجا تێی بگەێنە بۆ ئێمە ناتوانین لە کەلتوری خۆمانە مناڵەکانمان وا ڕابێنین چونکە مناڵ کە شتێکت لێ کرد بە زەخت لای خۆشەویست دەبێت لای خۆشەویست دەبێت نەچی بۆ شوێنە شتێکی غەڵەتی بەرامبەر کرد چێ بۆ شوێنە بەڵێ بەڵێ ئەوە حەقەکەی لێ دەکات ئیتر چۆن ئەبێ؟ ئەنجا لە کەڵچەری ئێمە تۆزێ جیاوازیش بە تێکرێ حەزەکەم لەسەر ئەو بابەتەش قسە بکەی لە کچانە زۆر لە ناو خۆیانا هەڵیەگرن کوڕ نا هەر هیچی پێ نەکرێ دەرگای حەوشاکاتەوە ڕاکە چۆن بتوانین ئەم هاوسەنگیە ڕاگرین چۆن بتوانین پرسیار لای مناڵەکانمان دروست کەین؟ دروستە زۆر جوانە لای ئێمە مناڵمان پێ زەعیفە و پێمان وایە کە مافی ئەوەم هەیە هەر شتێکم ویست بیکەم بەسەریا میوانێکمان هات کوڕەکەم ئاوا لەویا بووتی ئاوەرە مامۆستای زانکۆ بوو تون تون گرتی هەر شۆک بوو مناڵەکە یەکەم جاری بۆ ئەم کەسە ببینێ وا بە تونی گرت و بە بە حساب خۆش ئەوێ خۆشەویستی دەرببڕێ بەس ئێمە پێش ئەوەی هەنگاوەکە بنێین زۆر زۆر موهیمە ئەو مناڵە یعنی من ئێستا کەسێک بێت لێرە بە خێراتر بکات تون تون نایگرم یەک باوەشی قایمی پیا بکەم بەس لەبەرەوەی ئەمێ خۆشەویستی بۆ دەڕم یا ئەو یاریە لەگەڵ گەورەیەکا ناکەم زۆر مهمە لە مناڵ پرسم ئەتوان باوەشە پیا بکەم یان ئەوە چیە نایەتە لامان ئەو بۆ ئەو مناڵەتان واناسک گەورە کردووە نەماچێکمان نایەتێ نە باوەشێک ئەها کەسوکار کەی حەزی کرد کەی ئامادە بوو ماچ و باوەش ئەیا شتێکی زۆر زۆر شەخسیە مناڵ بێتە لات باوەشێکە باتێ یا ماچێکە باتێ مهمە بە مناڵەکەمان بڵێین ئێمە گەورەکانمان هەموو کاتێ پێ تەربێت ناکرێ بەس مهمە بە مناڵەکە بڵێن کەی لای کەسەکە ئیحراج نەبی کە ئەم باوەشی پیا ناکا ئەمە زۆر مهمە کەی حەزی کرد خۆی باوەشەکە کەی حەزی کرد یەت بە خێراتن تەکە. هەندێک جار ئەگەر مناڵەکە ڕاشکاویش پەروەردەکرێ بۆ نمونە ئەڵێ ماچم مەکە باوشم پیا مەکە پێمان ناخۆشە دڵمان ئێشێ. بە ئەخر ئێمە وەک گەورەکان کاردانەوەیەک کە مناڵ ئەینوێنێ کە ئاوایەکە لێیەکا فەرقی نیە لەگەڵ ئەوەی کە گەورەیەک واو لێیەکا ئەو ئیحساسە کاردانەوەیەکی قورسمان ئەبێ بۆی ئەمانەوێ مناڵەکە گرنگیمان پێ با گەورەیەک کە مناڵێک ئەڵێ ماچم مەکە باوەشم مەکە دڵی ئەشکێ هەستی ناسکە بێتەوە گەورەکە ئەڵێ هەست بەوە کە ئەو مناڵە خۆشی ناوێ لەو کاتەی ئەمیش ئەچێتە ڕۆڵی مناڵێکی بچکۆلەوە شەڕی خۆشەویستیەکە ئەم مناڵە بۆ گرنگیم پێ نا عیلاقەی ئەوەی نیە ئەو مناڵە ڕێز لە جەستەی ئەگرێ ئەزانێ ئێستا ئیستعدادی ئەوەی نیە و ئەم ئەم ئەمەی کە ناچێ بۆ لای کەسێ ماچەکە با باوەشەکە با ئەڵێ نا ڕاشکاوی لە مناڵا زۆر جوانە هەبێ و تیایانا دروست کەین و ڕێگ ئەگەر خۆی ڕاشکاوە ڕێگەی بین تۆزێک ئا ئەدەواتی ناسکی بۆ زیاکەین فێری کەین تۆزێ ناسکیش بێ زۆر سوپاس ماچ ناکەم مەسەلەن زۆر سوپاس حەزم لە باوەش نییە ئەوەی فێرکەین لەگەڵیا. هونەری گفتوگۆ و قسەکردنەکەی فێرکەین. بەڵێ بەڵام زۆر موهیمە کە زەختیان لێ نەکەین. ئا لەوەوە دروست ئەبێت لەوە دروست ئەبێت کە زەختیان لێ نەکەین. دەستت خۆش بێت زۆر زۆر سپاس سپاس. بۆ تۆ هیوادارین کە بتوانین ئێمە باسی منداڵەکەین بەڵام منداڵ هیچ ناڵێین بۆ منداڵ گەورەکان ئەڵێن شت هەموو ئەم پرسیارانەمان بۆ گەورەکانە بۆ خۆمانە دروستە. چکە بۆ ئێمە پێمان ئەڵێن پەروەردەکار و لە سیستەمی ئەو دیو دەرگای ماڵەکەشمان کاچین لە ناو خوێندنگاکان دروشمێکی جوانەیە ئەڵێ پەروەردە فێرکردن جارێ فێری مەکە پەروەردەی کە ئەنجا فێری بکە هیوادارین کە بتوانین هەست بەو بەرپرسیارێتیە کەین تا منداڵی بتوانێ ئەو بەرپرسیارێتیە بگرێتە ئەستۆی خۆی بۆی کە مناڵێکی تەندروست لە داهاتووە بخەینە ناو کۆمەڵگا و ئەویش بتوانێت وەکو ئەو زنجیرەی باسیەکەین بە دوای یەکا بڕوات و ئەم پەروەردەیە بەردەوامی هەبێ دووبارە سپاس بۆ تۆ خاتوو ژیان سپاس بۆ ئامادەبوونت.